ئەمڕۆ 10 ساڵ بەسەر یەکەمین بەشداریکردنی بزوتنەوەی گۆران لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و بەشداری لە پرۆسی سیاسی هەرێمی کوردستان تێپەڕ دەبێت. لە ڕۆژی 25 تەموزی ساڵی 2009دا بزوتنەوەی گۆران بە ڕێبەرایەتی ڕەوانشاد نەوشروا مستەفا وەک هێزێکی سیاسی نوێ بۆ یەکەم جار بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کرد و لە یەکەم ئەزموونی بەشداریکردنیشیدا توانی سەرکەوتنێکی گەورە بەدەست بێنێت وەک 25 کورسی مسۆگەر بکات. بۆیە ئەو ڕۆژەش لای جەماوەری کوردستان و گۆران خوازان وەک ڕۆژی دامەزراندنی بزوتنەوەی گۆران تەماشا ئەکرێت. بزوتنەوەی گۆران توانی نەخشەی سیاسی هەرێمی کوردستان گۆڕێت و ڕێبەرایەتی مۆدێلێکی نوێی کاری سیاسی بکات کە ئەویش ئۆپۆزیۆنی پەرلەمانی بوو. دوای تێپەڕبوونی 10 ساڵ بەسەر ئەو ڕۆژەدا ئێستا بزوتنەوەی گۆران لە گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان و عێراقیشدا وەک هێزێکی سیاسی کاریگەر و خاوەن متمانەی جەماوەری کوردستان بۆ بەدیهێنانی ئەو ئامانجانی لە پێناوی دادامەزرا کاری سیاسی خۆی پیادە ئەکات.